شەوانی زستان لە دێهاتەکانی داوێ بە شەوچرە بەڕێدەکرێت و هەر شەوە و لە گوێخانێکی ئاوایەکە. لە دێر زەمان و ئەم دانیشتن و ئەم شەوچەرە و کونجی و خورما و وازی کڵاوێن و ئەمانە بەردەوام بێت چون ئەم شەوار زستانە بە ڕۆژ خەڵک خەریک حەیوان و کشت و کاڵ و ئیش دەرودەشتە بەس شەوان خەڵک مەجاالێ هەمووی کۆ بێتەوە یەکتریەگرین و شادی و خۆشی دەرە بڕن و هەر شێ لە گوێخان یەکێک دانیشتن ئیتر خەڵ ناوچەکە خڕەیە چەند کەسێک پیا و معقوڵ منتقەکە و ریسیپیەکان و قسەی خۆش و قسەی نەستەق و کۆبنەوەی دانیشتوانی ئاوایی زنانەیە لە ناوچەی داوێ و بەسەربردنی کاتێکی خۆش لە شەوی زستاندا. ئێمە کەلتوری کۆن دائما لە دیوە خڕەوین مەسەلەن ڕۆژ لە قاچەی دیوارەکان لە بەرخۆرەتا و شەوان لە گوێخانەکان داهەنشین گەنجەکان کۆکەینەوە باس کۆن و ئەم کەلتور کۆن چۆنی و مەسەلەن وەچی شێوازێک ئیسفادەکەی لە مەسەلەن لە عەشایری لە مەسەلەن بۆ نمونە بووم لە مەڕداری لە فەلاحەتی ئەوان فێریانەکەین و دواسە شەوانە کۆکەینەوە بە وازیکردن بە کڵاوێنە ئەمە دۆمینەیە ئەمە نۆڕێزکانە ئەمە کونج و خورما کوتانە نائیتر ئەمانە ئێمە شەوانە هەر شەوە لە گوێخانێکین. لەلایەکەوە کەسە بەتەمەنەکان سەرقەڵن بە یاری سێڕسکان و دامەدامەوە، لەلایەکی دیکەشەوە بەشێک لە میوانەکان و گەنجەکان سەرقاڵن بە یاری کڵاوێنەوە کە یاریەکی فلکلۆری ناوچەکەیە. دانیشتنی دۆخانەکان بەبێ مەقامات و گۆرانی ڕەسەنایەتی ناوچەکە بەسەر ناچێت تاکو کۆتایی دانیشتنەکە گۆرانی و مەقامات دەوترێت. دانیشتنی دۆخانی شەوانی زستانی ئاوایەکان بە کونجی و خورما کوتاندن زیاتر گرم دەبێت. نەریتی باو باپیرانی ئێمە لە کۆن و لە دێر زەمان و ئێمە خەریکی ئەم کاری کونجی و خورما و ئەم شتانە بووینە تا هەریەکی بە شێوازێکی خۆی دروست دەکرێت کە لەوانە مەسەلەن بۆ نمونە پێشەکی کونجەکە جوانە شۆیتۆ دووبارە ئەی برژێنی جا لە ناو دنگەکە کونجەکە ئەکوتی پێ کوتانەکە بجا خورماکە کەیتە سەریا کە خورماکە سەریا ترەوە سریا دەست پێکا لە گەنجەکان و یەکەیەکەی کوتێ هەتا ئەگەی ئێتە کونجی خورما کە بۆ کونجی خورما جاکە تەوزیەکە سەر مجلیسەکە و دانرێ و ساڵانێکە لە پاڵ خواردن و خواردنە کوردەوارەکان قاوەش هاتووەتە پاڵی بۆ زیاتر بە چێشکردنی دانیشتنی دۆخانەکە. داران بەس لە دۆخانی عارەبە قاوە دروست ئەگرێ
يسبع عام يم السنور ليل عربستان ليل عربة وينا فيسك عام لكرساني فعلون قهوة دروسة كان هريكي والشواز دروسة كان قهوة دستكي قريميان كاكي باكاكي دستكي قريميان كاكي باكاكي قلت لنا بيه أوا بيكاكي قلت لنا بيه أوا بيكاكي بە درێژایی وەرزی زستان لە ئاوایەکانی داوێ دانیشتنی کەلەپۆری ناوچەکە بەردەوام دەبێت بۆ زیندومانەوەی نەریتی ڕاستەنایەتی ناوچەکە. کەروان حەبیب، کەناڵی کورتسات، ناوچەی داوێ.